داوا لە کاک باڤێڵ ئەکەین کۆڵ بات واز لە پارتی و ئەم سەرۆسەر بێنێت، ئێمە مەرجەعی ئێمە بەغایە، بچنەوە لەگەڵ بەغا ڕێکەون. خەڵک ئەوە ژیان نییە بەڕاستی، ڕەمەزانە نە کار هەیە نە کاسبی هەیە، بەنزینیان گران کردووە، نەوتیان گران کردووە، ماڵی وا هەیە دەبێ نەوتی بۆ ناکڕێ بە 22,000 و بە 23,000. ئاوڕێ لە سلێمانی بەنەوە، خۆ سلێمانی کابەی کەس نەکرد شۆڕشیان کرد، بۆیە شۆڕشیان کرد کە نەجاتمان بێ لە دەست بەعسیەکان، بەس ئەمان کارێکیان کردو خەڵک خۆزگە بە بەعسی بخوازێ. من تەکسیەکم پێیە ئەسوڕێمەوە، ئەگەر نەفەرێک 500 زیایی پێ بڵێم یە بە گژ ماڵێ، من ئیلاقەم چیە، خۆ من حکومەت نیم، بەنزینم گران نەکردووە، حکومەت بەنزینی گران کرد، ئێ منیش خۆ دەری نایەنێ بۆمان. ئەبێت یا لەو خەڵکە بچن، بارگرانیەکە کەوتووەتە سەر شانی خەڵک. سپاس دەکەم.